بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. پێش ئەوەی بچمە سەر دەرسەکە مەفهومێک هەیە لە خزمەتانە باسی ئەەکەم. مەفهومەکە ئەوەیە مەرج نییە هەرچی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردبێتی سنت بێ و مەرج نییە هەرچی نەیکردبێ سنت نەبێ. طبعا ئەمە نەظەریەک هەیە هەمیشە مەسەن ئەڵێ باشە ئەو شتێکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیکردبێ ئیتر چۆن ئێمە بیکەین؟ و یان با بڵێن ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردبێتی ئێمە چۆن نەیکەین بۆ لێ مەحروم بین؟ ڕوخسەتمان هەیە، ڕوخسەتەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕوخسەتەکان بە پێی ڕوخسەتەکانە. بنمونە كان رسول الله صلى الله عليه وسلم شرب قائما، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە کاتی حەجا بوو بە پێوە ئاوی خواردەوە. علیکم السلام ورحمة الله. ئەمە دلیلی ئەوەیە کە کاتێک هەبووە، ساتێک هەبووە لە شوێنێکی مەخصوصە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاوی بە پێوە خواردووە. ئیتر تۆ هەموو جارێ ئاو بە پێوە ناخۆیتەوە. دەیان ئەدیلە، ئەوە ڕوخسەتێکە بۆ شوێنێکی تایبەت، دەیان ئەدیلە هەیە لەسەرەوەی بە دانیشتنەوە خواردوێتی. باشە بەعەکسیشەوە مەرج نییە ئەوەی کە بڵێ وەڵا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەیکرد ئیتر تەواو نابێ و نییە. بنمونە پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام هیچ کامێکیان قەت زەکاتیان نەداوە. ئەو فەرزەی کە هەموو پێغەمبەران کەسیان نەیان کردو زەکات. هیچ پێغەمبەرێک عەلەیهم الصلاة والسلام خاوەنی ماڵی شخصی خۆی نەبووە هەتاوەکو زەکات دەرکە. هەرچی هەیە بۆ هی مسلمانان بۆ خاوەنی هیچ شتێک نەبووە تا زەکات دەرکە، قەت نەگەیشتۆتە نصاب و زەکات دان. ئیتر کە بڵێن وەڵا ئەو مادەم زەکاتی نەداوە ئێمەش زەکاتمان ناکەوێ، نە. بۆیە لە سنەنا شتێک هەیە پێوتێ السنة المطلقة. هەندێک لە عولەما پێ ئەفەرموون التطوع، یعنی خۆت تطوعا ئەو ئیشە جێبەجێ ئەکەی. ئەوانە قەت ناچنە بواری بدعەتەوە. باشە قەت ناچنە بواری بدعەتەوە. جا ئەمڕۆ بۆیە حەزم کرد ئەو پێشەکیەتان بدەمێ، هەندێک لەو مۆزوعانە باسەکە غەریب نەبێ بەلاتەوە. طبیعیە بە نمونە تۆ هەڵئەسی مەسەن دەسەکەی بە نوێژکردن، بینی نوێژی نیوەڕۆ بۆ عەسر خۆت بۆ خۆت نوێژێک دوورکە دوورکە دەسەکەی بە نوێژی سوننەت. خۆ ئەمە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیکردو، بەڵام سوننەتیش. ئەخە چۆن سوننەتە؟ بۆیە ناوەکان تۆزە دەستکاریان کردووە. غەزالی ئەفەرمێ چی؟ ئەفەرمێ اعلم أن ما عدا الفرائض من الصلاة ثلاثة أقسام. غير فرض كان لن يجا سێ بەشە. بەشێکیان پێوتێ سونەن، سونەتەکان، بەشێکیان پێوتێ مستحبات، بەشێکیان پێوتێ چی؟ تطوعات. ئادەی بە بۆمان معناکە سونەن أفرمي ونعني بالسنة ما نقل عن رسول الله صلى الله عليه وسلم المواظبة عليه. أفرمي السنة كامية أو نقل كراو لبيغمبري خوا صلى الله عليه وسلم كبردوام بولا سري المواظبة، بردوام بولا سري، بردوام كردتي وبيوتي السنة. وكو الرواتب دواي نوێژەکان، وەکو ویتر سنەتەکانی دەوروبەری نوێژ پێوترێ چی؟ پێوترێ سنە لەم مصطلحی ئیمامی غەزالیە. ئەی مستحب کامەیە؟ ما ورد الخبر بفضله ولم ينقل المواظبة عليه. هاتووە حەدیث هاتووە کە ئەڵێ ئەوە سنەتە، فەزلی ئەوەندە گەورەیە، بەڵام نەقل نەبووە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەموو جارێک کردبێتی. باشە بۆ نمونە كالصلاة عند دخول المسجد والخروج منه. سنة وهای ئینسان لە ماڵ هاتە دەرەوە بە دەستنوێژەوە بێتە دەرەوە دوورکە نوێژکە ئینجا بێتە دەرەوە، چووە ماڵەوە عەینەن دوورکە نوێژ بکە ئینجا دانیشە لەگەڵ ماڵ و مناڵ. ئەمە هەموو جارێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جێبەجێی نەکردووە، بەڵام فەضیلەتیشی هەیە، گەورەی هەیە کە ئینسان بتوانێت جێبەجێی کا گەورەیە. ئەگەرچی هەندێ مەسەن لە عولەما ملاحەزەیان لەسەر ئەو حەدیسە هەیە، فەرموون ڕوایەتەکە ضعفێکی تیایە، بەڵام لە فەضائیلی ئەعمالایە مەجالی تیا ئەبێت. کەوابوو مستحب کامەیە؟ باس کراوە کە شتێکی باشە، بەڵام نەقل نەبوو بۆ ئێمە، لە ئێمە ثابت نییە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموو کاتێک کردبێتی. ئەی تطوع چییە؟ ما وراء ذلك مما لم يرد به خبر. غەیری ئەوانەیە خەبەری لەسەر نەهاتووە یانی حەدیث نەهاتووە بڵێ ئەوە بکە سوننەت پێوتە تەتەوع خەبەر نەهاتووە بڵێ ئەوە سوننەتە جێبەجێی کە. لكن العبد يتطوع بفعله بەڵام عەبد چی ئەکا يتطوع بفعله خۆی بۆ خۆی طوعا باشە ئەچێ ئەم ئیشە جێبەجێ ئەکا بە ئیختیاری خۆی وتسمى ئێ واضحە ئەوە یعنی جۆری سێهەمیان چی بوو حەدیسی لەسەر بوو بڵێ بیکە نە ئەوە ئەوەیە کە ئەڵێن سوننەی موتڵەقە، سوننەتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەشی کردووە بۆ تۆش سوننەتە. ئە ئەم سێ جۆرە پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ نەوافیل، لأن النفل هو الزیادە، یعنی تۆ زیاتر لە فەرزەکانی خۆتت جێبەجێ کردووە، ئە لەم سێ دانەیە ڕەنگ ئەداتەوە. باش کەوابوو ئێستا ئێمە زانیمان شتێک هەیە پێی ئەوترێت تطوع لە مصطلحی ئەم کتێبە کە ئێستا باسی کردووە تطوعیش ئەوەیە کە ئینسان ما يتطوع به کەسێک هەڵئەسێ هەموو ڕۆژە خەتمێکی قورئان ئەکە كان يتطوع بقراءة القرآن یەکی تر هەڵئەسێت هەموو ڕۆژی هەزار سەڵەوە لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەدا خۆ وارد نەبوو بڵێ پێغەمبەریان صلی الله علیه وسلم هەزار سەڵەواتی داوە بەس لە تەتەوعە ئاگاتان لە یەک شت بێ ئەسڵێک هەیە ئەسڵێک لەژێر ئەم ئەسڵە ئەبێ جێگەی بێتەوە ئەگەنا ئەبێتە بیدعەت ئەویش ئەسڵەکە چۆنە ئێستا سەڵەوات لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە عمومی سنەتە ئیتر تۆ هەزارەکەی تۆ 10,000ەکەی 50,000ەکەی یەتەتەوع به یەکی تر ئیستیغفارەکە استغفر الله زۆرەکە یەکی تر نوێژی زۆرەکە هەرچ کامێک لەمانە بکەی چەند ئەکەی خۆت حڕی کەسیش ناتوانێت پێت بڵێ بیدعەتت جێبەجێ کردووە باشە كان يتطوع به ئەجا ئیتر وردە وردەیە باسی تەتەوعەکانمان بۆ ئەکا ئەفەرمێ أن أفضل واعلم أن أفضل أنواع أفضل تطوعات البدن الصلاة. ئینجا تەتەوعمان لە بەدەنا هەیە تەتەوعمان لە ماڵا هەیە باشە ئینسان جاری وا هەیە مەسەلەن ڕێژەیەکی دانا بۆ نمونە هەموو ڕۆژێک ئەڵێ وەڵا 3000ەکەم بەخێر هەموو ڕۆژێ باشە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموو ڕۆژێ 3000 کردوە بەخێر نا و ئەجریشی دەستگیرە بێ جۆرەکانی تەتەوع بە بەدەن طبعا ئێمە تەتەوعمان بە ماڵ هەیە تەتەوعمان بە بەدەن هەیە تەتەوعمان بە ماڵ و بەدەن هەیە ئەوە یاسایەکە لە هەموو عیبادەتەکان حتا عیبادەتە فەرزەکانیش ئەوهایە هەیانە بە ماڵ ئەکرێ یانە بە بەدەن ئەکرێ یانە بە هەردووکیان ئەکرێ ئادی زەکات بە چی ئەکرێ بە ماڵ حەج بە هەردووکیان ماڵیش و ئەی نوێژ تەنها بەدەنە ئەی ڕۆژوو باشە طبعا یەک ملاحەزەتان بەمێ هەر نوێ هەر عیبادەتێک بەدەنی بوو پارە لە بەرامبەر یادانرا بوو بەدەنی ڕوود نییە بەدەنی پارەیە چۆن باشە گەر کەسێ پیر و بە ڕۆژوو نەبوو شەرع چی لەسەردانە ففدية طعام مسكين کەوابوو چی مادەم ئەڵێن ئەڵێن بەدەنی مالیە بەدەنی ڕووت نییە وازحە حەج ئایا کەسێک ئەتوانێت لەبری کەسێکی تر بیکا؟ کەسێ پەکی کەوتووە ناتوانێت کەسێکی تر ئەچێ لەبری ئەو حەجی بەدەلی بۆ ئەکا دروستە بۆ دروستە چونکە بەدەنی مەحەز نییە هەرچی بەدەنی مەحەز بێ کەس بۆ کەس ناتوانێت بیکا چ کەس ئەتوانێت نوێژ بۆ کەس بکا ئەکرێ قەت ناکرێ بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ئەگەر کەسێک مرد بە ڕۆژوو نەبوو و قەرزار بوو فلیصم عنه ولیه با وەلیەکەی ڕۆژەکەی بۆ بگرێت و ئەها جێگەداری هەیە چونکە مەسەلە ماڵە هەر چۆن ئەگەر کەسێ مرد قەرزاری زەکات بوو زەکاتەکەی بۆ دەرەکرێ مشکلەی هەیە مشکلەی نییە زەکاتەکە مهم دەرچوو بێ لە ماڵەکە زەکاتەکە دەرەکرێ و کێشەی نییە عینەن لە سەومەکەشە کەسێک بۆی ئەگرێتەوە حەجەکە کەسێک ئەچێ بۆی ئەکە ئەی نوێژ بەدەنی مەحزە بۆیە ئەها تۆ بزانە بە حەیاتی بە پارە نوێژ لە کۆڵەکەی بەخوا لە کۆڵکەتە نیوەی پارەیە باشە ئەی باشە لە کۆڵتەکەوێ قەت نە بۆیە ئەمیش ئەفەرمێ ئەفضل و ئەها تطوعات البدن ئەوەی کە بە لاشە ئەکرێ ئەفضل ترینیان کامە الصلاة نوێژە چونکە هیچ شتێ لە بەرامبەریان نییە بۆیە من نوێژ وای لێ هاتووە هەندێک لە عولەما فەرمیانە فەرمی وەڵا هیچ کەس نیکە کافرە بێ بۆچی یانی سەیریان کردوتەوە لە هەموو شتێکا دین مەجالاتی کردوتە نوێژ نەبێ سبحان الله دایخستەوە مەجالەکە نەبێ نوێژەکە جێبەجێ کە کولی ڕەبتیش کە لە نێوان عەبد و خوایە دروستە بێ باشە نوێژ دروستیەکە یا سەرەڕەمی ڕەبتەکان چیەکە نوێژێک بۆیە. ئەگەر ئینسان تەتەوعات بیەوێ شتێکی زیاد بکە باشترین شتێک کە بیکات چیە؟ ئایا ڕۆژووە؟ ئایا نوێژە؟ ئایا سەدەقە و خێر و خێراتە؟ کامیان؟ یەکێکیان نوێژ بۆ چونکە بەدەنیە یعنی ئەگەر ئێستم لەم کاتەما مەسەلەن باشە ئەمەوێ باشترین بم تەوان قسە هەیە لەسەر تەنەوە قسە هەیە هەندێک لە عولەما ئەفەرموون ئەفەرموون تەنەوە جوانترین و باشترینە باشە ئەڵێ بەڵام ئێستا من مەقدەرەتم هەیە ئەوە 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 کامیان ئەفزەڵترینە نوێژەکە ئەفزەڵترین جا دیقەتی ئەوە بە نوێژەکە لە هەمویان ئەفزەڵتر و گەورەتر باش جا ئەفەرمێ لێرە وأقسام النوافل وفضائلها مشهورة مذكورة في كتب الفقه وغيرها ئیتر ئەوە ئەو بابەتە لای خۆتان معلوم بێت چونکە چێت ناو مەوزوعێکی ترەوە ئێمە زانیومانە کە سونەمان هەیە سونەمان هەیە سونەنمان هەیە مستحباتمان هەیە تەتەوعاتمان هەیە کامیان لە هەمووان ئینسان خۆی تیا زیاتر مانووەکە طبعا تەتەوعات تەتەوعات کەسانێک فەرزەکانیان جێبەجێ کردووە سونەتەکان کە موازەبەی کراوە جێبەجێ کراوە مستحبات ما ورد ها خبر بفضیلەتی جێبەجێ کراوە ئەیەوێ لەوەش زیاتر کە دین مەجالی هەیە بەڵێ ئەتوانێت تەتەوعات کە چەند ئەکا با بکات ئێ با بچین سەر نەوافیلەکان هەموو جۆرەکانی نوێژ سونەتەکان ئەبم شێوازن ئەڵێ لە کتێبی فیقە زۆر باس کراون ئەنواع و ئەشکاڵی هەیە یەکێک لە جۆرەکان سەڵات و تەسابیحە سەڵات و تەسبیح یا سەڵات و تەسابیح هەرچ کامێکیان بێت ئەو وشانە کە بەکارهێنرێت لە کتوبی فقهی و حەدیثیە لە سونەتەکانە طبعا مدەتێکی زۆر سەحوەی ئیسلامی ئەمە لە کوردستان بە هەڵەیەکی زۆر گەورە چوو یەکێک لەو شتانەی کە زۆر دژایەتی ئەکرا نوێی سەڵات تەسبیح یان ئەسڵ و ئەساسی نییە بینەما دوو حەدیسی صحیحی لەسەرە ئەلبانی خۆی ئەڵێ صحیح ئەو حەدیثانە نازانم ئەم فکرە لە کوێوە سەرچاوەی گرت سەرەتاکەی مهم هاتە ناو سەحۆوە حتا جاران بە جەماعەت لە مزگەوتەکانە ئەکرا گەرم و گوڕێکی دروستەکرد لە مزگەوتەکانە هیچی نەما خامۆش بوو ئەی بۆ نەما هۆکارەکەی نازانین مهم وردە وردە پاشەکشەی کرد لەناو سەحوەی ئیسلامیەوە نەما ئێمە پێویستمان بەوەیە کە ئەو سنەتە مردوانە بگەڕێ بە دوایە واللهی جاری وای ئەحیای سنەتێک ئەەکەی کە کەس ئاگای لێ نییە ئەجرێکی زۆر گەورە دەسەکەی خیشەکەی ئێمە لە ژیانە ئەمەیە بگەڕێن بە دوای ئەجرە لەوێ ئەجرێکم دەسەکەوێ لەوێ گەورەتر لەوێ گەورەتر. خۆ ئەم دینە شتێکی زۆر عەزیمە هەموو بەیانێک کە ئێمە ئەیکەینەوە کێمان ئەفزەڵترینە سبەینێ بزانین کێمان ئەفزەڵترینە وەڵاهی ئەو کەسەی نوێژەکانی بە جەماعەت بێ ئەفزەڵترە ئەو کەسەی سوننەتەکانی چاک جێبەجێ کردبێ ئەفزەڵترە نوێژەکە ئاگای لە خۆی بووبێ ئەفزەڵترە ذیکرەکانی بە باشی خوێندبێ ئەفزەڵترە حتا زیاتری کردبێ لای خوا گەورەترە. یانی ئێستا ئێمە ئە ئەوە ئێستا من مەلایەک کەسێکی تریش شوانێکی فەقیر حیج نازانێ خوێنەواریشی نییە دەستی کردو بە سەڵەواتدان حتا ئێوارە سەڵەواتی ئەوە لای خوا ئەم دوو کەسە ئەم سەڵەواتێکی نەداوە من سەڵەواتێکم نەداوە ئەو داوێتی کام فەزیلەتی زیاترە شوانەکە فەزیلەتی زیاتر چکە سەڵەواتی زۆرتردا من سنتم نەکردو ئەو جێبەجێ کردو کام فەزیلەتی زیاترە ئەو فەزیلەتی زیاترە بۆیە لە دینە تەسابقێک هەیە گەورە و بچوک ناخوێنێتەوە کێ ئازایە بتوانێت پێشکەوێت کێ ئازایە بتوانێت زیاتر جێبەجێکە طبعا لە عیباداتەکانیشە ئەوە هیچ لە قبوڵە و لای خوا جاری وایە شتێکی بچووک زۆر گەورەیە لا یستهان به جاری وا هەیە بەڵام بە عمومی هەموو عیبادەتەکان ئێمە ئاوا سەیرەکەین ئادەی ئەمڕۆ بەهێزترینمان لە سەڵەواتا کێ بوو بەهێزترینمان لە ئیستغفارا کێ بوو بەهێزترینمان لە نوێژا کێ بوو بەهێزترینمان بەهێزترینمان کاتی ئەزانی بڕێکمان باڵامان زۆر زۆر بەرزە بڕێکیشی باڵای کورت بۆیە ئەم سونەتانە کە باسی ئەەکەین سونەنێکن مەتروکن حتا ئینسان محاولەکە جێبەجێکە دروستی کاتەوە ئەجی ئەجر و خێری گەورەتری دەستگیر بوو. یەکێک لەو حەدیثانە ئەم سەڵات و تەسبیحە ئەڵێ بۆچی تەنها سەڵات و تەسبیح باسەکەین لێرە تەبەن غەزالی لەولا زۆری باس کردو ئەم کورتی کردوێتەوە ئەڵێ لأنها تخفى صفتها على بعض الناس هەنێ لە خەڵکی نازان چۆنەکرێ. ئەم ڕیوایەتەیە عکرمە بۆمان ئەگێڕێتەوە لە ئیبن عەباسەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم بە مامی خۆی وتی یا عەمما ئەلا ئوعطیک ئەلا ئوعلمک باشە ئەی مامە ئەرێ شتێکت پێ نەبەخشم ئەلا ئەمنەحک لە ڕیوایەتێکە باشە فێرت نەکەم شتێکی زۆر گەورە وتی پێم بڵێ چییە؟ عەباس وتی ئەمەیە، تصلی اربع رکعات، چوار ڕکەعات نوێژ جێبەجێ ئەکەی، تقرأ فی کل رکعة بفاتحة الکتاب و سورە، ئیعتیادی اللە اکبر سورەتی فاتحە سورەتێ لە پشتێ و ئەخوێنی، فاذا فرغت من القراءة فی اول رکعة وانت قائم، لە یەکەمی ڕکەعاتە لێ بوویتەوە هێشتا نەچوویتە ڕکوع تۆ بە پێ وەستاوی، ئەم دوعایە ئەخوێنی سبحان اللە سبحان اللە والحمد لله ولا اله الا الله والله اکبر پانزە جار ئەمە ئەخوێنی بە پێوەی پانزە جار باشە ثم تركع ركوع ئەبەی اعتيادي للركوع فتقولها وأنت راكع عشرة سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر دجار لە کاتی ڕکوعا کە هەڵسایتەوە لە ڕکوع، ثم ترفع رأسک من الرکوع فتقولها عشرا سمع الله لمن حمده سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر دەدان باشە اینجا ثم تهوی ساجدا ئەچیتە خوارەوە بۆ سوجدە عینەن دەدانە لە بینی سوجدەکانە دوو دانە سوجدەی دووهەم دوو دانە ثم ترفع رأسک من السجود فتقولها عشرا قبل ان تقوم پێش ئەوەی هەڵسیتەوە سەر پێ کاتێک کە لە سوجدەی دووهەم سەرە بەرز کردوەتەوە بۆ ڕکاتی دووەم هەڵسیتەوە چەند دانە دە دانەی تر ئەڵێیت فذلك 75 ئەمە ئەکاتە چەند 75 دانە طبعا بە هەمووی ئەوکاتە 300 چوار ڕکات ئەمە ڕکعاتی یەکەم اعتیادی باشە نیەتە یعنی کە سەڵات تەسبیحەکەم الله اکبر اعتیادی سورەتی فاتحە و سورەتێ لە پشتی لە دوای ئەوە 15 جار ئەم ذکرە سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر 15 جار سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر اعتیادی الله اکبر وەچیتە ڕکوع دە جار سبحان اللە والحمد للە ولا اله الا اللە واللە اکبر لەناو ڕکوع لە ڕکوع هەڵسایتەوە سمع اللە لمن حمده ربنا ولك الحمد سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر حتى دەدانە باشە بەم پەنجانە ئەیژمێری ئەچیتە سوجدە لە سوجدە دەدانە هەڵەسیتەوە لە بەین دوو سوجدەکە دەدانە لە سوجدەی یعنی چەند سوجدەی یەکەم دە دانە بەینی سوجدەی دووەم دە دانەی تر کە ئەچیتە سوجدەی دووهەم دە دانە کە لە سوجدەی دووهەم هەڵسامەوە طبیعی من کە هەڵسامەوە یەکسەر هەڵناسمەوە بچمەوە سەرەوە دائەنیشم دە دانە ئەخوێنم ئینجا هەڵەسمەوە کە هەڵسامەوە لەم بێنە الله اکبر ناکەم واضحە هەر لە هەندێک مزگەوت وەختی خۆی الله اکبرێکیان کرد لەو بێنە الله اکبرت زیادە چونکە تۆ کە الله اکبرت کرد هەڵسایتەوە ئیتر الله اکبرت تر نییە تەواو لێرە دە دانە ئەڵێی سبحان اللە والحمد لله ولا اله الا الله والله اکبر کە تەواو بووی هەڵەسمەوە عەینەن سورەتی فاتحە سورەتی لە دوای ئەو پانزە دانە دە دە بەس ئێرە پانزە دانە بە قیام دە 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 تا ئەخیر لە ئەخیر ڕکعاتە ڕکعاتی دووهەمە وە لە ڕکاتی یەکەمە لەو بەینە هەڵنەسامەوە دە دانەم خوێن ئەی چی بکەم تەحیاتە خوێنم تەحیاتم تەواو بوو دە دانە ئەخوێنم ئینجا سەلام بدەم. ئەتوانی چوار ڕکات بەیەکەوە بکەی؟ باش ئەتوانی هەر چوارەکەش پێکەوە بکەی لە ڕوایەتێکا واریدە. باشە برایان ئەمە ئەکاتە صلاة التسبیح هەر ڕکعاتێک 75 جار تۆ وتوتە سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر بە هەر هەموویەوە چەندێک وتوە 300 جارە وتو هەندێ شتی وردە هەن لەم نوێژە بۆتان باسەکەم جاری وایە لێت تێکەڵە بێ باشە ئەژمێرم بۆ خۆ نازانم سیانزە بوو یا 14 سیانزە لایەنە کەمەکە بگرە باشە ئەوە یەک لێم تێکەچێ جاری وایە لە بیرمەچێ بۆ نمونە لە ڕکوع هەڵسامەوە لە بیرم چ چوو بە سوجدە لە سوجدەکە بیز بخوێنم حەقی ئەوەش بکەرەوە وازحە چۆنە ئەگەر هەڵەت کردیایە هەڵەت لە ژمارە کرد لایەنی کەم بگرە ڕوکنێکت پەڕان دانەیەکت نەکرد لە دوای ئەو تەعویزی کرد وازحە یان ئەی ئەگەر بیرم نەکەوتەوە لە ڕکاتی دووەما بیرم کەوتەوە. تەعویزی کەرەوە لە کوێ بیرت کەوتو لە تەعویزی کەرەوە ددانەکە وازحە ئێستا ئەو فیقهەکەیەتی هەڵەیەکە تیا بێ والله اکبر زیادەیە بەتاتی لە مزگەوتەکانە کە بە جەماعەتە کرا کە تەواو بوو نەکسێ بە ئیمامەکە هەڵسێتەوە ددانەکەی تەواو کرد پێویست ناکە بڵێ الله اکبر هەموو جارێ الله اکبرێکی زیادە لەو بینە ئەکرا وەها باشە ئەگەر بە شەوا کرا دەنگ لە قیڕائەتا بەرز کرێتەوە قورئانەکە بە دەنگی بەرز بخوێنرێ ئەگەر بە شەوا کرا قیڕائەتە بە شەوا کرا بە دەنگی بەرز بە ڕۆژە بە دەنگی نزم وازحە ئیتر هەندێ وردە فیقهی تری هەیە مهم ئەوەی کە گرنگ بێ بە نیسبەت ئێوە ئەو ئەوەندەیەتی ئاگاتان لەو نوێژە بێ جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ إن استطعت أن تصليها في كل يوم مرة فافعل. ئەگەر ئەتان ئەگەر حەز ئەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە مامی ئەڵێ ئەگەر توانیت إن استطعت توانیت هەموو ڕۆژە جارێ ئەم نوێژە بکەی بیکە. ئەگەر نەتوانی فإن لم تفعل ففی کل جمعة مرە هەموو هەفتەیەک جارێ جێبەجێی کەی. ئەگەر نەتوانی فإن لم تفعل ففی کل شهر مرە لە هەموو مانگێکا جارێ. فإن لم تفعل ففی کل سنة مرە ئەگەر ئەوەش نەبوو ساڵی جارێک. فإن لم تفعل ففی عمرک مرە ئەگەر ئەوەش نەبوو لە هەموو عومری خۆتا جارێ ئەم نوێژە جێبەجێ کە کە ئەجر و پاداشت و خێرێکی زۆر گەورەی هەیە. الباقیات الصالحات چین؟ الباقیات الصالحات خير عند ربك ثوابا ها چین باقیات الصالحات چ کەلیماتەکان چین؟ ولا إله إلا الله والله أكبر. ئەو باقیات الصالحات یعنی تۆ 300 جار باقیاتی صالحات ئەڵێ یعنی ئەو وشانەی کە ئەمێننەوە زۆر ساز و صالحن و ئەشمێننەوە الباقیات ئەو چوار کەلیمە سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. حتى ئینسان هەر بۆ خۆی ئەگەر لە نوێژەکەشا نەبێ هەندێک جار کە ئەذکار خوێنێ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر زۆر گەورەیە. طبعا کە تۆ ئەڵێ سبحان الله یعنی پاک و بێگەردی بۆ خوا یەک هەڵە لە کاری خوایان نی باشە سبحان الله پاک و بێگەردی بۆ خوا الحمد لله سوپاس بۆ ئەو خوایە کەون کائینات گەردوون مرۆڤ نیعمەتەکان هەمووی ئەو دروستی کرد هەمووی ئەو پێ عەتا کردن. لا اله الا الله هیچ پەرستراوێک نییە حەق بێ و مستحقی ئەوە بپەرسێ ئیلا ئەڵڵا نەبێ. الله اکبر خوا لە هەموو گەورەکان گەورەترین. الله اکبر مەبەست ئەوە نییە خوا لە هەموو شتێک گەورەترە، هەڵەیە ئەو تەعبیرە. خوا لە هەموو گەورەکان گەورەترە، مەلیکی مەلیکەکانە، مەلیکی کەونە. باشە ئەم چەند ذیکرە کە ئینسان ئەیخوێنێ بەتایبەتی سبحان اللە بڕواکەن ئینسان ورد بێتەوە لە سبحان اللە چێژێکی لێ وەرەگرێت تەسەور ناکرێت. باشە کەسمان ئێمە ئەتوانین هەڵەیە لە ئیشی خۆیان بدۆزینەوە. تا ئێستا نەفەرێکتان بینیوە کافریش بێ بڵێ وەڵا کاکە گیان نابێت چاو لێرا بێ ئەبوایە ئەلێرا بوایە؟ کەستان بینیوە ئاوا بێ بڵێ وەڵا چاو ئەلە ناوچاوانە چۆنە بێ ئەلێرا بێ؟ یەکی بڵێ برا ڕۆ تۆ سەری مارکە باشە نەئەکرا چوار قاچی هەبێ باشە ئەو بڵێ ئەمە تەواو نییە مێشکی تەواو نییە. یعنی دیقەت بن سبحان الله یەک کەس ناتوانێت لە یەک مەخلوقی خوا ڕەخنە بگرێت. هەر سەیری ئەکەین الله چەند جوانە هەر کەسەی بە شێوازی خۆی جوانە. جارێ باسی بەرازە بچووەکانم بۆ کردن وانە بوو دوام نەکرد لە حەدیقەی خەضرا لە بەغدا چوین لە شوێنەکە نووسرا بوو الخنزیر البڕی نە الخنزیر الساحلی هیچ دیار نەبوو هەر اعتیادی بڕێ لەم بوو دانرا بوو ئەرێ جەماعەت ئەمەیان هیچی تیا نییە وەڵا سەیرکەن لە پڕ لە بن لمەکە هەر بەخودە کەروێشێکی بچکەڵە ئەمەنە بەرازێ هاتە دەرەوە سبحان الله بالضبط ئەو بەرازە گەورە ئەوە بیە لە قاڵە بچووکی کەرەوە ئاوا شێوازی لاکردنەوەی کەیفیەتی هەموو شتێکی وەکو ئەو ئەوە سەیری گەورەکەم ئەکرد سەیری ئەوم ئەکرد سو هیچ جیاوازیان نەبوو بەڵام تەسخیر و بچووکی کردبوو یەکەم جار شاشە هاو لە دیوارێک باشە وردە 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 جارە نا مۆبایلات بۆ ئەوەنە ئەوەنە بۆ پارچە بلۆکە خشتە وانە ئێستا ها وردە وردە بچووکە بێتەوە. باشە تەنکتر ئەبێ بچووکتر ئەبێ فەن لە بچووککردنەوەیە. دەی خوای گەورە ئەم شتە گەورە بەو عەزەمەتە ئاوا بە بچووکی. باش مرۆڤ تەسەورەکەن ئا ئەوەنە ئەوەنە قاچی دەستی هەموو شتێکی هەیە هەر ئەم مرۆڤەشە بچووکی کردوێتەوە لە دوای وردەوە دە گەورەیەک یعنی کە سەیری دەسەڵاتی خوا ئەکەیت و سەیری جوانیەکانی ئەو ئەکەیت ئێمە چیمان پێ مرۆڤایەتی بە چ شتێکی خۆی ئەنازێ غەیری سەیرکردنی شتەکانی خوا نەبێ. وەڵاهی وەرە ئێستا ئێمە هەر یەکێک لە ئێمە ئەگەر جۆرێ مریشکێکی نەوعێک ببینین هەموومان سەرنجمان ڕایکێشێ باشە جۆرێکی نوێ ئەمە بینیومان باشە ئاسکێک ببینین هەموومان سەرنجمان ڕایکێشێ جۆرێکی نوێمان لە ئاسک بینی چی ئێ باشە ئێمە چیمان دروست کردو ئەم بەس سەیرمان کرد هەن کابرا شەهادەی نۆبڵی ئەدرێتێ وەڵا سەد جۆر حەیوانی تازەی دۆزیوەتەوە تا ئێستا کەس نەیدۆزیوەتەوە خوا ئەزانێت چەند ئیتر هەیە هەر ئێمە دەرکی پێ ناکەین چەندێک هەیە چاوی چاوی ئێمە قووەتی نییە بیبینێ لە ئاستی ئەوەی بینینی چاوی ئەمان نییە چەند جوانی تر هەیە لە کەونا ئێ باشە هەمووی خوایەک ئەوەندە ئەوەندە پاک و بێگەرد یەک دانەشی هەڵە ناکە إن كل شيء خلقناه بقدر هەموومان بە تەقدیرات دروست کردو یەک دانە زیاتر بێ لە یەک دانە زان کەون تێکەچی هەمووتان قسەی کەروێشەکانتان بیست قسەی مێرولەکانی ئێستا کە هێرشەکەن بۆ کالیفۆرنیا هەموو بیستتان هەموو ساڵانە ئەگە فریای خۆیان نەکەون بە هینی کارەبای ئەشعی کارەبایی مێرولە هەڵیان تەکێن باشە ئێ ئەم مێرولە کوێرانە سبحان الله لە مەنتیقەیەکە هەیە مارێکی تایە مارێک لە دوانزە مەتر بە لێزەر هینەکانی خۆی نەقڵەکەش زەهرەکەی خۆی بۆ بەرامبەرەکانی نەقڵەکە لە دوانزە مەتر ئاوە نەفەری بینی ئەیکوژێ باشە دەی تۆ ئەم مارە چی پێ ئەوێرێ مێرولەکە تاوان مێرولەکان کە ئەکەونە ڕێ سەف سەف وەکو عسکەری ڕێک ئەڕۆن ئەو مارە نەهێرێ هەناسە بە حەچی پێ ناکرێت لەگەڵ ئەو تەخ ڕائەکشێ بەسەر پشتی ئەڕۆن پێستەکەی ئەخۆن کاتێ بەس ئێسقانەکەی مەتو تەپ ئێسقانی ئەکەوێ ئەڕۆن کە هێرش هێنن یعنی ئەگەر ڕەحمی خوا نەبێت خۆزگە لە یوتوبا دیراسەتان ئەکرد کە چۆن هێرش هێنن هەموو خەڵک دانیشتون باسەکەن ئەڵێن ئەوەنە ڕۆژی ماوە کەسێک ئەڵێ چووم بەردێکم بەرز کردەوە لە دوورەوە ئەو هەموو مێرولەی تیا بوو لە پڕ هێرشی مێروولەکان دەست پێ ئەکەن ئینجا ئەمانە محاوەلە ئەکەن چۆن ڕێگە گریان لێ بکەن هەتاوەکو نەیەنە ناو شارەوە هیچ شتێ بەرگیان ناگرێت باشە بەس مێروولە گەر ڕوومان تێ بکەین چی بکەین باشە ئەمەی مەسلەی ئەو تەیرەی کە لێیاندا هەڵۆکانیان کە کوشت کەروێشک زیادی کرد باشە بزەبر نازانم لە چ وڵاتێ بوو ئەو باشە کە ئەو هەموو کەروێشکە زیادی کرد وەهای لێ هات یعنی لە تاقی ئینسان دەرچوو یعنی کەروێشک سەیتەرەی کرد بەسەر هەموو شتێک ئینجا وەرە بڕۆ ئەی وڵات بڕۆ بکڕە هەڵۆ بکڕە بێنەرە تاوەکو کەروێشک بخۆ یعنی سبحان الله ئینسان یعنی خوا بۆ عەزەمەتەی خۆی هەموو شتێکی دروست کردووە و ئەندازەگیری باسی حربی عالەمی یەکەمە سەرەتای ئەنفلۆزا کە دەستی پێکرد ئەڵێ زۆر کەس هەبوو کەسی پاڵەوان ئاوا بە سیلاحەکە وەستا و ئەڵێ مێشولەیەک پێوە یەدا گرم کاتێ ئێزای تەواو کوشتوێتی باشە یعنی ئەم ئەم کەونە ئەم گردونە ئەم خوا عەزیمە ئەم هەموو شتەی دروست کردووە ئێمە ئەگەر هەموو عەمر سەرف بکەین لە مێرولەیەکە و ژیانی مێرولەیەکە بۆ خۆیان تاوی ناکەین لەگەڵ هەنگا تاوی ناکەین لەو ڕۆژانە لەگەڵ دۆستێکە باسی کەسێکم ئەکرد کە لە ئێران زۆر شارەزایی لە هەنگ هەبوو جارێک هاتوو بۆ ئەو لادێیە بۆ ماڵمان ئەی مامۆستا هەنگ کاتێک کە مشک ئەچێ هەنگوینیان ئەخوا ئەو یەکسەر پێوەیان ئەیکوژن ئەی کە پێوەیان ئەیکوژن ئەی باشە هەی هاوار ئەی ئەمە خۆ ئەمەیان پێ ناچێتە دەرەوە ئەو شتێ بچووک بێ ڕێک هەڵیەگرن فڕێنە دەرەوە ئەی ئەی چی بکەن ئەی مۆمیایەکەن لێ هەر لە شوێنی خۆی ئەی مۆمیایەکەن بە مادەیەک ئەو دەیان ساڵ بمێنێتەوە لەناو ئەو هەنگوینە ئەو مشکە وەکو خۆی وایە هیچ گۆڕانکاری بەسەرا نەهاتوو ئەو یەک کۆمەڵ ئەو طبعا ئەو ئەگەر ئەو مۆمیایە بێنەرە دەرەوە تو سەوە مۆمیان نەکردو بڵێ فرسەتە بە بێنمە دەرەوە ئەڵێ بێنە دەرەوە لە شوێنێکە دان یەکسەر بۆ گەنەکە بۆچی ئەو یەک کۆمەڵ هەنگی بۆ دائەنێن جەوێکی هەوا ئەڕەخسێنن کە ئەو مۆمیایە تێک نەچی ئەو شوێنە ئەو میکرۆبێ ڤایرۆس هیچ شتێک ڕووی تێ ناکە ئەوی سبحان الله. ئەی ئەو وەجبەیە تەواو ئەبن ئەمرن، وەجبەی دوای ئەویان هەواکە ڕاگیرەکەن، هەواکەی بۆ ڕاگیرەکەن، ئەو فێنکیایی بۆ ڕاگیرەکەن بۆی مادەی مۆمیاکە تێک نەچی. ئەی حتا وەکو مێشکە مشکە ئا ئەوەندەی زەڕەیەک زەرەر نەدا لە هەنگوینەکەی. ئەو جارێ قۆلانچە ئەی خۆی خەبیری هەنگوین، ئەی قۆلانچەی پیسی ژەهراوی هەیە ئەچێتە ناو هەنگوینەکە، ئەوی لێدەن ئەیکوژن. ئەی ئەوی تەبعەن چی لێ بکەن پارچە پارچەی ئەکەن ئەیبەنە دەرەوە. ئەی هەر هەنگێک چووە دەرەوە فیدائیە ئیتر نایەتەوە. چونکە ڤایرۆسێک وەرەگرێ پێیان چارەسەر ناکرێ. ئەوی تر لە دەرەوە ئەچۆ ئەچێ خۆی دوورەخاتەوە تا ئەمرێ. ئەو ناگەڕێتەوە ناو خانەکەی بۆی هەنگوینەکە پیس نەبێ. خانەکە ئەوە نەبێ. یعنی نیزامێک باشە لەگەڵ هەنگا ئەژیت هەی هاوار لەگەڵ مێروولە ئەژی بەو شێوازە. تەسەور کەن تەنتاوی گەورە لە تەفسیری فەوائید الجواهرە کۆمەڵە ڕەسمی هێناوە ئەو مێرولانەی کەوا خانەکانیان دوانزە مەتر بەرزەکەنەوە سە مێرولەی خۆمان بۆ زەوی هین ناکە چاڵ ناکە ئەوان بەعکسۆ خانەیەکی کۆشکێک دروستەکە دوانزە مەتر لە دوای دوانزە مەتر ئەچن ناوی لەو شوێنە لافاو هەڵەسێت سبحان الله ئەڵێ لەو شوێنەی کە شەش مەترە لافاو ناگاتە شەشەک کەمتر لە شەش ئەوان شەش دروستەکەن لە شوێنێکی ترا دوانزەیان کردبێت لافاو تا یانزەشەکە ئەو تۆزەی ئەوان ناگا لەسەرەوە ئینجا ئەو لافاو ئەوەندە بە قوتە هەموو شتێکە بە ئەم شتە ناسکی ئەمان دروستیان کرد نایبە ئەم خۆڵ و قوڕە و هەیکەلێکی هەندەسی وەهایان کردو لەبەردەم ئەو لافاوە خۆی ڕاگرێ خۆشیان لەسەر ئەچنە ناو ئا ئەوانش تەڕ نابن یعنی ئەم نظامە ئەم گردونە جوانە کە ئێمە ئەیبینین ئەم خۆ عەزیمە درێ والله هەموو لە وشەی سبحان الله ئینسان ئەیخوێنێتەوە وما تسقط من شجرة وما تسقط من ورقة إلا يعلمها یەک گەڵای دارێک ئاوا ئەکەوێتە خوارەوە بۆ کوێ ئەڕوا چۆن ئەڕوا کەی ئەکەوێتە خوارەوە چۆن خوا ئاگای لێیەتی و عیلمی پێ هەیە و ئەزان دە وەرە بەم بەم ڕۆحەوە بڵێ سبحان الله بزان چ چێژ لە سبحان الله وەرەگری وەرە سەیری ئەو نیعمەتانەی دەوروبەری خۆت کە هەر هەمووی کە هەمووی لە خزمەتی مرۆڤایە اینجا بڵێ الحمدلله بزان چەند چێژی لێ وەرەگری وەرە دڵت کاتێکەوە تەواو عەبدایەتی بۆ خوا ئەکا بە دڵ بڵێ لا اله الا الله بزانە چەند چێژ لە لا اله الا الله وەرەگری چەند چێژ لە الله اکبر وەرەگری خۆ ئەم ئەم نوێژە کە ئینسان ئەیکا تەنها مجرەدی وتنی شتەکان گرنگ نییە تەنها بڵێم وەڵا شتەکانە وت و تەواو نە ئەوە گرنگە کە ئینسان بە قوڵی قاڵ بێتەوە لە یەکێک لەو کەلیماتانەی کە ئێڵێت ئەم کەلیماتان چۆن ئەڵێ باش ئەفەرمێ فەصل فەصلێکی نوێ نوێژی تەتەوع لە کەیا ناکرێت نوێژی سوننەتی موتڵاق لە کەیا ناکرێت ئەفەرمێ ولا يتطوع في أوقات النهي بصلاة لا سبب لها تەنها لە کاتێکە نوێژی تەتەوع ناکرێ نوێژی بێ سەبەب باشە لەو کاتانەی کەوا نەهی لێ کراوە وەکو سەڵات و تەسبیح نابێت لەو کاتانەی کە نەهی لێ کراوە طبعا سێ کات نەهی لێ کراوە لە هەندێک ڕوایەتە پێنج کات سێ کاتەکە بەم شێوازە دوای نوێژی بەیانی باشە یا با بڵێن بعد صلاة الفجر دوای نوێژی بەیانی نوێژی بەیانی هەتا کەی هەتا خۆر بە ئەندازی ڕمێک بەرزە بێتەوە بەرزبوونەوەی خۆر نەک خۆر هەڵبێت خۆر هەڵبێت هێشتا هەر نەهی لێکراوە خۆر هەڵبێت و بە ئەندازی ڕمێکیش بەرز بێت و بەرزبوونەوەی خۆر ڕممان هەیە تیرمان هەیە وانە ڕم ئەوەی کە ئەگیرە بە دەستەوە باشە تیریش ئەوەی کە ئەیتەقێن طبعا کە ئەڵێن ئەڵێن بەرزبوونەوەی خۆ لە کوێ لە کوێ لە شوێنێکە سەحرا هەستەکەم خۆر بەرز بوویەوە بە ئەندازەی ڕمێک تەواو نوێژەکان ئەو لەو بەینا ناکرێت ئەی لە شوێنە جەبەڵیەکانە ئەبێ بوەستم جا خۆ بوەستم کاتە نیوەڕۆ کە بەقەدەر ڕەبێکی ئەو ڕەوانە ئاوا بکەیت کە نزیکەی ساعی یانزە نە ئەو شوێنانە حسابە واتە عولەما فەرموون لە دوای هەڵکەوتنی خۆر بە چارەکێک تەقریبەن خۆر بەو ئەندازەیە بەرزەبێتەوە بە ئەندازەی ڕم لەناو دەریای ئەگەر سەیریکەی هەروا ناو سەحراشە سەیریکەی هەروا ئەم بەینە نەهی لێکراوە سەلاتی تەتەوع ناکرێ نوێژی سوننەتی لا سەبەب ناکرێ دووەم الزوال باشە. الزوال زەوال باشە کەیە؟ نیوەڕۆ یەکەم جار نیوەڕۆ خۆی خۆر کاتێک کە ئەگاتە چەقی ئاسمان ئەمە خڕ ئەبێت ڕێک ئێمە شتێک دانێن ئاوا ڕێک خۆرەکە سێبەرەکە بە دەوریا چی ئەبێ خڕ ئەبێ لە کاتی خڕبوونەکە نەهی لێکراوە هەتاوەکو بەلایەکە ئەکەوێت طبعا ئەگەر خۆر مەسەلەن ئاوا ڕۆشت ئیتر وردە وردە لێرەوە زیاد دەکا سێبەرەکە خڕێکە نامێنێ بەس ئەو کاتەی لە چەقی ناوەڕاستایە کە خۆر ڕێک بەو شێوازە بە دەوریا ئەوڵێن بە خڕی سێبەرەکە دەرئەچێ ئەم کاتە ئەڵێن چی ئەڵێن ئەو کاتەش نەهی لێکراوە هەتا تۆزێ لا ئەدا یعنی عند الاستواء الى الزوال ئەو بینە ئەمە زۆر نییە تۆز کەمێک باشە چەند دەقیقەیەک ئەلەو بەینە کە سێبەر خڕ ئەبێتەوە ئەلەو کاتە ناکرێت سێهەمین سێهەمین لەکەیە دوای عەسر دوای عەسر هەتاکەی تا خۆر ئاوا ئەبێت ئاوابوون ئەم نێوانە عەینەن نەهی لێکراوە کەوابوو سێ شوێنم هەیە ئێرە زۆرە ئەوێش زۆرە کاتەکەی ئەمە کەم ئەلەم سێ شوێنە سوننەتی موتڵەق ناکرێت باشە سوننەتێک کە سەبەبی نەبێ هۆکارێکی نەبێ ناکرێت سوننەتی موتڵەق یا سوننەتی بە سەبەب هۆکارێکی بێ بەنمونە من یەمە ناو مزگەوت ئایا ئەتوانم ئەم نوێژانە لەم کاتە هاتوو ئەتوانم بیکەم؟ بەڵێ ئەتوانم چونکە هۆکارێک هەیە سەبەکەی کە هاتە ناو مزگەوتە ئەلەم کاتە هاتووم بەڵێ ئەتوانم باش ئەی لە ناو مزگەوتە داشم قڕان هەم کورە وەڵڵاهی با دوو ڕکات نوێژ بکەم ئەتوانم لەم کاتانە بیکەم لەم کاتە نەهی لێکراوە چونکە تەتەوعە هەڵەچم سەڵاتی تەسبیح ئەکەم ئەتوانم بدون سەبەب سەڵات تەسبیح ناتوانی ئللا ئەو نوێژانەی کەوا سەبەبیان هەیە ئەتوانی ئەگەر نا نابێ ئەو نوێژانەی کەوا بدون سەبەبن بکرێن. باش یەک نوێژی تر هەیە وتمان سەڵات تەسبیح ناکرێ لەو کاتە سەڵاتی موتڵەقیش ناکرێ نوێژێک هەیە ئێمە وا تەسەور ئەکەین نوێژی بە سەبەبە ئەو نوێژەش ناکرێ نوێژی چییە دەست نوێژ سنە دوها ئینسان هەر کاتێ دەست نوێژ کرد دوڕکە نوێژ بکەوە نییە ئەلەم کاتانە دەست نوێژی کرد دوڕکە سونەتەکە سونەت نییە چونکە ئەوە سەبەبێکی ضعیفە ئەگەتان لێ تەنها ئەوە عولەما دەری ئەکەن لەناو هەموو سونەتەکان ئەڵێن ڕاستە سەبەبێکی هەیە باشە سەبەبێکی هەیە بۆچی ئەوە دەرەکەن ئایا نوێژ بێت دەست نوێژە کرێ ئەکرێ ناکرێ هەمووی سێرم هەگە ناکرێ باشە نوێژ بەبێ دەست نوێژ ناکرێ باشە کەوابوو دەست نوێژەکە سەبەبە بۆ نەک ئەم نوێژە بۆ هەموو نوێژێ سەبەبێکی زەعیفە بڵێم لەبەر خاتری دەستنوێژ من نوێژم کرد نوێژ دەستنوێژ مەڕبوتی ئەوە بۆیە نە تەنها ئەوەیان ناکرێ و عامەتی تری مطلقەکانیش ناکرێن ما عدا ئەوە هەر سەبەبێکە بێ سەبەکان قبوڵ ئەکرێن ئێ وەکو چی ئەفەرمێ وهذه الأحاديث ضعيفة فلا تقاومه باشە ئەو فەرمایشتانە نەک حەدیسەکان ضعیفن حەدیسی نەهی باشە یانی قوتی نەهیەکە لاوازترە سەبەبەکە زۆر گرنگترە سەبەکان ئەتوانی بکەیت کە تحیە المسجد باشە ئەوە تحیە المسجد ئەچی لەو کاتە جێبەجێ کە صلاة الكسوف خۆرە گیرێ ئێ چەقی نیوەڕۆ خۆر گیراوە نوێژ بکەین نوێژ ئەەکەین چکەوە سەبەبێک هۆکارێک ڕوویداوە باشە ئیستیسقا نوێژە بارانە ئەچین دوای عەسر جێبەجێ ئەکەین ئێ کاتێکە نەهی لێکراوە بەڵام نە قەیناکە هەر دروست وازحە ئەفەرمێ باشە پرسیارێک ئەلێرا ئەکرێ ئەویش ئەوەیە کە بۆ نوێژ لەم سێکاتە نەکرێ بۆ باشە حکمەتەکەشمە بۆ باسەکە ئەفەرمێ وعلم بزانە أن النهي عن الصلاة في الأوقات الثلاثة لەم سێ وەختێک کە باسمان کردووە له ثلاثة أسرار سێ نهێنی لە پشتیەوە هەیە. یەکەم، ترک التشبه بعباد الشمس ئەوانەی کە خۆرپەرستن لەو سێ کاتە کاتێک کە خۆر یەتە دەرەوە کاتێ خۆر لە ناوەڕاستی ئازمان کە خۆر ئاوا ئەوێ ئەلەو سێ کاتە ئەوان نوێژی خۆیانەکەن ئێمە پێچەوانەی ئەوان لەو کاتە بۆی تەشبیه لە نێوانمان ڕوون نەدان نوێژەکان ناکەین. دووهەمین، التحذیر من السجود لقرن الشیطان، باشە. حەزەر ئەکرێ لەوەی کە سوجدە بدرێ لە کاتێکا کە دوو شاخەی شەیتان بە دەرەوەن، فإن الشمس تطلع ومعها قرن الشیطان فإذا ارتفعت فارقها وإذا استوت قارنها وإذا زالت الشمس فارقها فإذا تضيفت للغروب قارنها وإذا غربت فارقها. فەرمایشتێکمان هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ کاتێک کە خۆر یەتە دەرەوە تەمە شەیتان پەرسەکانیش لەو کاتە عیباد ئەکەن بۆ قەرنێک شاخێک لە شاخەکانی شەیتان یەنەتە دەرەوە باشە کە هاتە دەرەوە باشە إذا ارتفعت فارقها ئەگەر تەواو هاتە دەرەوە بەرز بووەوە ئەندازی ڕمەکە ئیتر فارقها شاخەکەی شەیتان نامێنێ ئەگەر هاتوو ڕێک لە ناوەڕاستی ئاسمانە وەستا شاخەکە لەگەڵیا ئەگەر هاتوو زالت الشمس لە ناوەڕاستی ئاسمان لایدا سێبەرە خڕەکە نەما فارقها دوورەکەوێتەوە إذا تضيفت للغروب قارنها لە کاتی ئاوابوونیشە عینن شەیتان شاخی خۆی هاوتای خۆر ئەکا فإذا غربت فارقها لە کاتێکیشا کە تەواو ئاوا بوو ئیتر شاخەکەی شەیتان نامێنێ. ئەوە حکمەتی دووەم. حکمەتی سێهەم الثالث کە حکمەتی سێهەم پێ لە هەموویان گرنگترە ئەوەی تر واریدە لە کتێبی فیقهی و ئەوانە زۆر باس کراوە. أن سالكي طريق الآخرة مواظبون على العبادات. مرۆڤ طبعا زۆر حەزی لە گۆڕانکاریە ئولفەت ئەگرێ ئولفەت ماسا سعیدی نووسی قسەیەکی زۆر جوانەکە ئەڵێ تۆ وەرە ئەگەر بە حەیاتی ئێمە خۆرمان نەبینی تۆ سێرکەن لە حەیاتی عمرمان بیستومانە خوا زۆر نوری گەورەیە بەس خۆرمان نەبینی خۆر دنیا تاریک جاروبار بە مانگ لێڵەیەک ئەبینین هەچی تر لە پڕ خۆر بێتە دەرەوە باشە ئێمە چیەکەین بڕواکە خەڵک ئەوە سوژدەی بۆ ئەبا ئەڵێ خوا هات بۆ چونکە بە حەیاتی نەیبینیوە بەڵام ئێستا یعنی خۆرێک وەرە ئەم هەموو کەونە ڕووناکە کاتەوە تاریکیەک یەک پارچە وەجعلنا اللەیلە لیباسا هەموو دنیا داگیرەکە تەئسیر لە ئێمە ناکە سەرنجمان ڕاناکێشێ ئێ باش ئەگەر سەرەتامان بێت لە عومرمانا خۆر ببینین بەخوا هەموو سوژدە ئەبا ئەڵێ تەواو فەرمی یەکەم جار کە لە مەدینە کە بڕکانێک دەرچوو کە هەر هەموو ڕووناک کردەوە ئەوانە ئەڵێ خەڵک هەر هەموو چوو بۆ ناو مزگەوت کەس نەهاتە دەرەوە یان تەواو ئاخیرەتە باشە بۆ تا ئێستا بڕکانێکی بەو شێوازە نەبینیوە باش ئێستا کە ئەیبینێ چەند تەئسیری لێ ئەکا غەفڵەت و ئولفەت لە ئینسانا زۆر خەتەرە ئولفەتی گر بە شتێکەوە تەئسیری لێ ناکا ئێستا ئێمە ئەو خۆرە جوانە و ئەو شەوە جوانە و تەئسیرمان لێ ناکا یانی تەئسیر لە دڵ و دەروونی ئێمە نامان جوڵێنێ بۆ هەموو ڕۆژێ بینیومانە بینیومە ئولفەتمان پێوە گرتووە تەئسیر لە دڵ و دەروونی ئێمە ناکات. بۆیە ئولفەت خەتەرترین شتێکە. لێرە غەزالی ئێوە شتێکمان پێ دەڵێ. ئێ باشە ئەگەر کەسێک زۆر قاڵ بێتەوە لە عیبادەتە، کورە ئەزان ئاگای لە خۆی نامێنێ، هەر خەریکی عیبادەتە بێ، هەر خەریکە بێ، لە سێ کاتە نەهی لێ ئەکرێ. تۆ بیرکەنەوە لە کەسێک ئەگەر چێژ لە نوێژ وەرگرێ، هیچ لەحزەیەک نایەوێ لە نوێژا نەبێ، چونکە ڕۆحی ئارامە بێ چێژ وەرەگرێ. سێ کاتی لێ گیراوە نابێت لە نوێژا بی نابێت لە نوێژا بڕۆ ئەڵێ بۆ ئەوەی ئەو ئولفەتە بشکێ باشە هەموو دەقەیەک بۆ ئەوەی ئەها تەغییر لە ناو عیبادەتەکانە لە شوێنەکە نوێژکە نوێژ نوێژ وەستا بڕۆ عیبادەتێکی تر کە و چێژی لێ وەرگری ئەگەر نا ئەو ئولفەتە وردە وردە دروستە بێ دوای ئینسان چێژ لە عەبدایەتەکانی ناکا سێ کات نەهی لێ کراوە بۆیە ئەفەرموێ ان سالی ان سالکی طریق سالکی طریق الاخرە مواظبون علی العبادات هەموویان زۆر توند عیبادەت دەکەن هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ والمواظبة على نمط واحد یورث الملل ئەگەر یەک شێواز ئینسان عیبادەت کە ها مەلەلی تووشە بێ بێتاقەتە بێ فإذا وقع المنع زاد النشاط منعی لێکرا نابێ بیکەی لەم کاتە خواخوایەتی کاتەکە تەواو بێ دەست پێ بکاتەوە نەشاتێکی بۆ دروست ئەبێ لأن النفس حريصة على ما منعت منه چونکە نەفس طبیعەتی ئاوایە خۆ ناڵێن كل ممنوع مرغوب باش مەشهور نییە شتێک کە لێ مەنع کرد حەزی لێک هیوایەتێتی کە لێ مەنع نەکرد باشە هیچ ئەوە ناکە. ئەفەرمێ لأن النفس حريصة على ما منعت منه فمنع من ال... فمنع الإنسان من الصلاة في أوقات النهي. باشە لەو کاتە نەهی لێکراوە نابێت نوێژ بکا. ولم يمنع من نوع آخر من التعبد كالقراءة والتسبيح. باشە بەڵام شتەکانی تری لێ مەنع نەکراوە، ئەتوانێت قورئان بخوێنێ، ئەتوانێت تەسبیحات کا. لينتقل العابد من حال إلى حال. وەی بەس نوێژ نەکا، نوێژ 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 نە، بجوڵێ، قورئان بخوێنێ، تەسبیحات کا، عیبادەتەکانی تر جێبەجێ کا. كما جعلت الصلاة متنوعة بين قيام وقعود وركوع وسجود. هەر چۆن لە نوێژە تەنەوع کراوە، جوڵەی تیایە، بۆی مەلەل تووشی ئینسانەکە نەبێ، بە هەمان شێواز. بڕواکەن جاری وا هەیە تۆ چێژ لە سوجدە وەرەگری کە هەڵناسیتەوە بۆ قیام، خوا خۆتە زوو بگەیتەوە سوجدە. حتی لە ناو نوێژە ئەو نەوعە هەیە. باشە کەسێک تر لە ڕکوع چێژ وەرەگرێ، خوا خۆیەتی بچێتە ڕکوع، کەسێک تر لە قیراءە، خوا خۆیەتی بچێتە ناو قیراءەوە. کەوابوو بەهێزترین قسەیان ئەم قسەیە. بۆیە لەم سێ کاتە مەنع کراوە، بۆ ئەوەی ئینسان تەوازنێک ڕاگرێ لە حەیاتیا. تەوازن سێ کەسەکە هاتن و خزمەت ماڵی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، پرسیاریان کرد، وتیان ئەوە ڕۆژووی چۆنە؟ وەڵاهی جار بار بە ڕۆژوو بە جار بار بە ڕۆژوو نابێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم. یەکیان وتی وەڵاهی من ئیتر قەت قەت ڕۆژوو ناشکێنم. تیان وتی ئەی شەو نوێژی؟ وەڵا هەنێ جار شەو نوێژ ئەکا و هەنێ جار نایکات. وتی من قەت قەت ئیتر شەوان ناخەوم، هەر شەو نوێژەکەم. باش ئەزم سێهەمیان چی بوو؟ ژن هێنا بە ڕەحمەتان لێ. وتی وەڵا ژنیش ئەهێنێت و وەڵا قەت ژن نەهێن. گەنجەکان وان نەڵێن کورە. کەسی ئەفەرمێ سبحان الله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فمن رغب عن سنتي فليس مني. ئەوەی لە سنەتی من لا بدا، طبعا رغب رغبەتە، رغبەت ئەگەر عن بە عن تەجاوزی کرد یعنی عەکسەکەی. باشە رغب له یا رغب إليه یعنی ڕەغبەتی بۆ شتەکە هەبوو، رغب عنه یعنی پشتی تێکرد. فەرمووی هەشت کەس پشت کاتە سوننەتەکانی من لە ئێمە نییە. بۆ؟ چونکە ئینسانە نابێت لەسەر یەک نەمەط. ئەه دیقەت بدەن، تۆ لە عیبادەت تا یەک نەمەط ناکەی. باشە ئەوە تا مەنع لێ ئەکرێ لە سێ کاتە نابێت نوێژ بکەی، هەرچی حەزکە عیبادەتی نوێژکەی لەو کاتە نابێ بیکەی. باشە بێ بوەستی، مەگەر بچی بۆ خۆ بۆ ناو مزگەوتێ تەحیەت المەسجدێ بکەی. باشە یا خۆرە بگیرێ خوا بکە ئیشەڵا. باشە تا تۆ دوورکە نوێژ بکەی. باشە ها تۆ دیقەت بن، حتی کاتێک کە تەغیراتی کەونی دروست ئەبێ سبحان الله جۆرێک لە عیباتی نوێ تەشجیعێک بە تۆ ئەدا، نەشاتێک لە لای تۆ دروست ئەکا بۆ جوانترین جۆری عەبدایەتی کە ئینسان جێبەجێ کە. جا ئێمە مەفروزە لە تەتەوعاتە چەند بۆمان بکرێ خەریک بین، بەڵام ئەم سێ قسەی ئەخیر کە سێ کات نەهیمان لێ ئەکرێ ئەوشمان پێ ئوترێ تەتەوعات بۆ ئەوە نییە واز لە دنیا بێنیت. هەندێک جار بە تەتەوعات ڕاگری. باشە دنیا تەتەوعات دنیا طبعا تەتەوعاتیش پێم وتن فەرز تەواو بووە، سوننەت تەواو بووە، مستحب تەواو بووە، هاتووە سەر تەتەوعات جێبەجێ ئەکەی. خوای گەورە لێمان قبوڵ کە بمانکاتە لەو کەسانەی کەوا ئەهلی تەتەوع و ئەهلی خواناسی و دیندارین. خوایە بۆ خاتری گەورەی خۆت ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە، لە گوناهەکانمان ببورە، سەرفرازی ئەم دنیا و ئەو دنیامان کە. وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما كثيرا أبدا إلى يوم الدين. ئیتر ئەوە الحمدلله لە کتابی مختصر منهاج القاصد نوێژ تەواو بوو، گەیشتنە زەکات. زەکاتەکانتان دەرکرد. خوای گەورە لێمان ببورێ ئینشاءالله. موفق بن یا ربی. سلامتان.